ناوم نەجیبە فەقێ خدر سۆفی ئەحمەد. کە نەجیبە چینە خویندەوار، زگ سۆتای، کە ڕووبەڕووی ئەو دکتاتۆرەی بۆ. هاتوومە شکایەت بکەم لە بەردەم دادگا. کە ئەو سەدام حوسێنە و عەلی حەسەن مەجید و دار و دەستەکەی غەدری لێ کردووم. 16 4 87 کیمیابارانی کردووین. ئەو شێرە بووم بەرامبەر بەوی وەستام گوتم سەدام حوسێن ئی تو کردت هیتلەر نەیکرد بەرامبەر بە قەومی کورد. لەوەتی ئەمن دەستی ڕاست و چەپم زانیە ئەو سەدام حوسێنە بە ئاسن و ئاگر لە کوردی دا و لە مەیدایە. نە قودرەتی هەبوو نە شەخسیاتی هەبوو نە ئەو سەدام حوسێنە بوو وچیوێگۆ قەدەم وەعدەوە یاتتنێن جێشێنم سەدام حوسێن. پیاوەکی بێ ئاوڕوو گوتی عەفی عەلێک ئاوای پێ گوتم. سەدام وای پێ بکەی؟ سەدام وای گوتم ئەرێ بەخوای. ئەگەر سەدام کەوتبا بەر دەستت چت لێ دەکرد؟ حاکمەکە گوتی ئێرە ناو مەحکەمەیە ئەگەر نا دوسێ نەعلم تێگرتن. گوتم سەدام حوسێن یەک کوڕم هەبوو تاقانە ئەویش لێت ئەنفال کردم خوا ئەنفالی کە. یەک کوڕم هەبوو تاقانە ئەویش لێیان ئەنفال کردم خوا ئەنفالیان کە.